وەزارەتی کۆچ و کۆچبەرانی عراق رای دەگەیەنێت گەڕانەوەی ئاوارە و پەنابەران لە ناوخۆ و دەرەوەی عراق بۆ شوێنەکانی خۆیان بەباشی بەڕێوە دەچێت و دەستگا حکومیەکانیش هەموو جۆرە هاوکاریەک پێشکەشەکەن. دەرباز محەمەد وەزیری کۆچ و کۆچبەرانی عراق لە کۆنفرانسێکی ڕۆژنامەوانیدا ئاماژەی بەوە کرد تا ئێستا نیوەی ئاوارەکان لە ناوخۆی وڵات گەڕاونەتەوە بۆ زێدی خۆیان، گەڕانەوەی پەنابەرانیش لە وڵاتانی دەرەوە بەباشی بەڕێوە دەچێت. تم إعادة حوالي نصف أعداد النازحين. تا ئێستا نزیکەی نیوەی ئاوارەکان گەڕاونەتەوە بۆ شوێنی خۆیان کە لە لای ئێمە وەکو ئاوارە تۆمار کراون. ڕێوشوێنەکانی گەڕانەوەش بەردەوامە بۆ سەرجەم ئاوارەکان. لە ئێستادا گەڕانەوەیەکی باش هەیە لە ناوچەکانی تەلەعفەر و حەویجە و بەشێکی زۆری ناوچەکانی پارێزگای ئەنبار. هەروەها گەڕانەوەی پەنابەرانەکانیشمان هەیە لە دەرەوەی عێراقەوە کە ئاوارەی تورکیا و سووریا بوون. نزیکەی 4000 کەس لە تورکیاوە گەڕاونەتەوە و 27000 کەسی دیکەش لە سووریاوە گەڕاونەتەوە. بەتایبەت لە خێوەتگەی هۆلەوە گەڕێنراونەتەوە بۆ پارێزگای نینەوە. من سووریا لا سیما فی مخیم الهول و تم اعادتهم الى محافظه